مانگ تەنها سێ مۆچەمان وەرگرتووە کە ئەوەش بارگرانێکی زۆری خۆتە سەر ژیانی خاڵان پێداستی تایبەت و لەوەش خراپتر ئەوەیە کە بۆ لیژنە پزیشکیەکان هەتا ئێستا لە کوی 37,000 خاڵان پێداستی تایبەت تەنها 4,000 لیژنە پزیشکی بینوتی و یەک مانگیشی ماوە سەبەبەکەوەیە کە بایکۆت بووە دەوام نەبووە و هەر بەو شێوازەش ئەبیندرێ ئێمە سەیرمان پیاوە یەکەم جار کە وەزیری کار وتی لە ماوەی 3 مانگا تەواو بێ بەپێی ئەم پرۆسەیە بڕوات زیاتر لە 2 ساڵی تر ئەخەیانێ بەس بینینەوەی لیژنە پزیشکیەکان بە خاڵان پێداستی تایبەت چونکە حالیان 3,000 خان پێداستی تایبەت لە چاڕوانی ئەویان بەڕاستی بۆ خۆپیشاندان و بە مانگرتن چینە شاری هەولێر و ڕای ئەگەنین لە نزیکەوە بە سەرۆکی حکومەت دەڵێن ئەمە ژیانی خان پێداستی دەبێت ڕەنگە بەرزی بە زووترین کات.